دەگوزەرێ، لە تەنیایی چرۆ بە ماتەم دەوەرێ. تەمەن لە تەنیایی بە ئاستەم دەگوزەرێ، لە تەنیایی چرۆ بە ماتەم دەوەرێ. بە ئاستەم دەستێ بۆ شیعرێ پێنووس دەگرێ، دەگوزەرێ ژین ناخی بە تین هەر خەم دەگرێ. تەمەن دەڕوا و ئاوڕ لە کەس ناداتەوە، وەک خۆڵەمێش ئاگر بۆ کەس ناکاتەوە. ئاه و ناڵەی دوا باوەشی ماڵاواییە، دنیاش وەک ئەو بێ وەفایە و ئاواهییە. خۆزگە تەمەنی حەزرەتی نۆحم هەبا، وەک دایک میهرەبان بم و ڕۆحم تەبا. وەفای هیچ کەس لە وەفای سەگ کەمتر نەبا، ئەوسا قەینا خەمی هەموو دنیام هەبا. بەڵام حەیفێ تەمەن وەک کەلەپچەی دەستە، کە زۆر سوڕە لەرزەی وەک مەیخۆری مەستە. گەرچی لاوم هێزی گەنجیم لە دەستە، بۆ ئەو ڕۆژانەی لە دەستچوون دەستی شکاوم. ئۆباڵەکەی وا لەو ملەی من وابەستە. ئێستا شیعرم لە ڕیالیزما باڵادەستە، لە دنیای خەیاڵ لە ستاتیکا سەرمەستە. وا دەسووتێن وەک تەڵاشی ناو ئاگردان، شیعر و تەمەن بۆ لوتکە لە کێبڕکێدان. دێڕی ئەم لە کتێبدا، دێڕی ئەو لە ڕوودا. دێڕی ڕوو ڕێی خۆتەرخان و تێکۆشانە، دێڕی شیعر پەیامی خۆری درەخشانە. دێڕی شیعر.